ئەگەر عومری جوانی و گەنجیم بە تۆ بەخشی مناڵ نەبوو لە ئێوارەی تەنیاییدا بەدمەست نەبووم خەیاڵ نەبوو ئەگەر خەرقی ئەوینت بووم خۆ باڵندەی بێ باڵ نەبوو یان هەناری دار هەتاوی ناو بەفرەکەی مەغریب نەبوو بڕۆ ئیتر جارێکی تر تۆ بە نەرمی نامبینیاوە من بەفر بم تۆ خۆرەتاو هەر ئەبێ تۆ بتوێیتەوە. ئەگەر هاتم پەیامێک بووم لە کانی لە ڕۆشنتر وەک پەروانە لەو دیو بەهار بێ زمان و غەریبتر بەڵام حەیف بوو هەزاران حەیف تۆ سێبەرێت دڕک و خار بوو ئەوین لای تۆ هەر درۆ بوو بیابانی پڕ لە مار بوو بڕۆ ئیتر تازە هەرگیز نوری دڵم نادەم بە تۆ هەرگیز مەری خۆشەویستی نافرێنمە باخچەی دڵی تۆ. ئەگەر عومری جوانی و گەنجیم بە تۆ بەخشی مناڵ نەبوو لە ئێوارەی تەنیاییدا بەدمەست نەبووم خەیاڵ نەبوو ئەگەر غەرقی ئەوینت بووم خۆ باڵندەی بێ باڵ نەبوو یان هەناری دار هەتاوی ناو بەفرەکەی مەغریم نەبوو بڕۆ ئیتر جارێکی تر تۆ بە نەرمی نامبینیەوە من بەفر بم تۆ خۆرەتاو هەر ئەبێ تۆ بتوێیتەوە من بەفر بم تۆ خۆرەتاو هەر ئەبێ تۆ بتوێیتەوە. دەنگت خۆش بێ کاک شاهۆ دەستخۆشیت لێ یەکەم زۆر باش قاڵ ببیتەوە لە ناوەڕۆکی گۆرانیەکە بەڵام تۆزێک دەنگت لەگەڵ تەبقەی مۆسیقی زۆر یەکسان نەبوو لەگەڵ یەکتریدا هەندێ جار کێشت هەبوو لە ڕووی ئیقاعەوە بەڵام سەیتەرە دەکردەوە بەسەریا ئەفو خۆی ئەو ئەو ئاوازە هەڵگێراوەیە بڵێ بەڵێ تەرجومە کراوە بەڵێ ئاوازەکەی زۆر فۆرتە بەڵێ تێگەی بەڵێ بەڵێ ئەوە قەزی ئەوە بوو هەر بە برادەرانیشم وت تۆزێ بەڵێ. فۆرتی بێت بەڵێ چونکە زۆر ئەوە پیانۆیە خۆی پیانۆ و بەڵێ. گیتار بەڵێ بە شێوەیەکی گشتی زۆر بە ئیستعدادێکی باشەوە هاتیتە سەر شانۆ گۆرانی دەوت یانی وەکو کەسێکی شارەزا و بەڕاستی جێی خۆشحاڵییە من چەند بەهرەمەندێکی زۆر بینم لە شارۆچکەی سەیسادقەوە کەواتە شوێنێکی زۆر باشە و بەهرەی زۆر باشی لێیە پێویست بەوە هەیە کە گرنگی بەو ناوچەیە بدرێ. خۆشەویستیمان بۆ شارۆچکەی سەیسادق هەیە و ئومێد دەکەین کەسانێک و بەڕێزت و بەهرەمەندی زۆر باشتریش بێن و سەرکەون و قۆناغێکی باش بڕن بەڕێوە و سەرکەوتوو بی. مامۆستا خەتاب فەرموو. کاک شاهۆ دەست خۆش. کوپلە یەکێدا و شێوەکێکی ئچی سترانە هەرج دەستپێکی هەتا دیمایەکی جار جار تۆش سەلیقەی دەرکەفتی دەربڕینە پەیڤان باش بوو دەنگی تە نەی خراپ بوو دەنگی تە زۆر باش بوو سەبارەت ڕیتم تا دیمایەکی تە شیا کۆنتڕۆڵی سەر بکەی ستران شێوەکی گشتی تە هەست گوت وتت گەلدا ژیای پێڕابوونە دەنگی خراپ نەبوو زۆر زۆر باش بوو هیویدارم سەرکەفتی بی. زۆر سپاس دکتۆرە. حزوری زۆر باش بوو لەسەر شانۆ ئیشارەکە ئیش وەختی ئیشارەتت دەکرد باش بووی حەرەکەتەکان باش بووی بە جوانی ڕاوەستا بووی یعنی دەستت لە مایک نەدەدا ئەبێت لەکنەوی نەبووی بە خۆت لەکنیتی بەس لەکنەوی نەبوو باش بووی و پێت گۆ دبڕۆ یعنی گۆرانیەکە لەگەڵ حەرەکاتت یەک بوو. سپاس. دکتۆر. سپاس کاک شاهۆ. تەکۆ گۆرانی بالاساس فۆرتەیە؟ بەڵێ خۆی ئەو گۆرانیە تەرجومە کراوە یعنی بەێ تقریبا بیانیە باش کاک مکای تەرجومە کراوە من خۆم لەو ئەوم بیستوە لە مقابلەیە ئەو گۆرانیە خۆی فۆرتە یعنی هەموو بڵێ ئیقاعەکەی فۆرتە بەڵێ تە فۆرتێت گوت دەنگێتە خۆی خورتە شەکتێت نییە ینی بەس ئەز وا تەسەور دکەم پێویستە سەیتەرەکی سەر نەختەکی و نەختەکی شێرین بوونجی بخێ یعنی ڤیبراتۆ کەمە دجیە مناسب دە پێویستە ڤیبراتۆ بخی خۆی تەبقە و تۆنی گۆرانیەکە ئەوهایە باش بەس دەبێ دەورە تێژی تێد هەبە کاربی شێرین بوونا دەنگی خۆشی بخرێ فۆرتێ بە قەیناک جار جار خەتێ مەقام دەردکەتی جار جار نەکو نەشاز بەس سەدی سەد نە لەگەل وەی ئیقا باش بوو لەفز زۆر واضح بوو باش بوو بارادات سپاس مامۆستا. دەست خۆش کاک شاهۆ. زۆر سپاس. لای من دەربرینی وشەکان باش بوو تۆنی دەنگت پڕ بوو واتە خامی دەنگت زۆر باش بوو بەڵام دەکرا زیاتر بەکاری بهێنیت هەست دەکرا تۆنی گۆرانیەکە نزم بوو بۆ دەنگت ئێمە پرسیاریشمان لە گروپی مۆسیقا کرد بۆ خۆتانە گەڕێتەوە نەک بۆ گروپی مۆسیقا خۆتان ئەم تۆنەتان هەڵبژاردووە وەکو مەقام باش بوویت لە هەندێک شوێن تۆنی دەنگت وەکو مامۆستا محەممەد گۆتی نەدەگەیشتە ئەو شوێنە مەبەستی خۆی ئیقاع لە سەرەتا تا کۆتایی باش بووی هیوادارم سەرکەوتوو بی. زۆر سپاس. جارێکی کە سەرکەوتوو بی کاک شاهۆ و سوپاس بۆ بەشداریت. زۆر سپاس. دوای تەمەن درێژیش بۆ ئێوە.